سڵاو قوتابیانی بەڕێز، لە بابەتی هاوسەنگ بوون یەکێک لە پرسیارە گرنگەکانت لە بۆ باس دەکەم کە تقریبا یەکێک لە پرسیارە ئاڵۆزەکانیشە لەو بابەتەی. ئەمە بزانین کو دەیناسینەوە وەک چۆن پرسیارەکەی شیکار دەکەین، چونکە تاکە پرسیارە کە هێزی لاری دایتەمە، ئەمە دەبی شیتەڵی بکەین و بیدایەت. ئەتو گرنگە بزانی کە بابەتی هاوسەنگ بوون کو دەناسیەوە. هیچ بابەتی دیکە و هیچ پرسیاری دیکە نییە لەو شێوەی کە چەند کێشت بداتێ و لەو حەوت تەختە و پردت بداتێ کە چەند تەنێکی لەسەر دادەندرێ. باش، کە ئەمن ئەو پرسیارەم خیندەوە، هەوڵ دە لەگەرە من هەرچی شتەکانیتی لەگەری دیاری بکە. بەخۆی وێنەکە لە ناو کتابەکەی درایە و لە وزاری هاتەوە وێنەکەشی دایە، بەڵام هەوڵ بدە بەخۆت بتوانی وێنەکەی دروست بکەی، چونکە کە وێنەکە توانی دروست کەی لەوانی دیکە زۆر بە ئاسانی لێی تێدەگەی. با دەست پێ بکەین. دەرێ لەوحێکی ئاسۆیی هاوچەشن B کە درێژەکەی چەندە؟ 5 مەترە. ڕاستەوخۆ وەرە چم لە بۆ بکە، لەوحەکم لە بۆ دروست کە کە درێژەکەی چەند بیتن؟ 5 مەتر بیتن. باشە، ئەویان 5 مەتر. لە پاشان دەرێ کێشەکەی چەندە؟ کێشەکەی 315 نیوتنە. بزانە هەموو ئەو تەنانەی کە شێوەیان ڕێکە چەقی بارستاییان لە چێن درەیە؟ لە ناوەڕاستە. لەوحەکەش شێوەکەی ڕێکە، لۆیە کە کێشەکەی دایتەما هەوڵ بدە کێشەکەی لە ناوەڕاست بیهینیە خوارێ، کێشی لەوحە، چونکە ئەگەر ئەو تێبینەت لە بیر مابی لە بابەتی چەقی بارستایی دەمانگۆت دایمەن چەقی بارستایی و چەقی کێشکردن چیە؟ یەک خاڵن. کەواتە ئەو تەنە کە شێوەکەی ڕێکە چەقی بارستایی و چەقی کێشکردنەکەی لە چێن دەرێ؟ لە ناوەڕاستە. یاڵا FG ەکەی لە بۆ چێن دەرێە؟ لە بۆ خوارەیە. ئەوە FG لەوحە. یاڵا کێشەکەی چەندە؟ 315 نیوتنە. لە پاشان چما پێ دەرێ؟ دەرێ بەهۆی چی؟ دەرێ بەهۆی جومگەیەکەوە. بەهۆی جومگەیەکەوە مەبەستی تەوەرەی خولانەوەیە، ئاگەدار بە، چونکە سەرێکی بەهۆی جومگەیەکەوە بە دیوارێکەوە جێگیر کراوە، لەوحەکە دەتوانێت بە دەوری خۆیدا بخولێتەوە. دەزانی وەکو چ وایە؟ وەکو دەرکەی وایە، ها، بە دەوری خاڵێکدا دەخولێتەوە. ئەو جومگەیەش دەبێتە چی؟ دەبێتە تەوەرەی خولانەوە. واتە ئەو لەوحە بە دیوارێک بەسترایتەوە و دیوارەکەش دەبێتە چی؟ دەبێتە تەوەرەی خولانەوە و دەبتە جومگەش. باشە، واتە جومگە لەگەر تەوەرەی خولانەوە و دیوارەکە هەمان یەک خاڵن. لە پاشان پێمان دەرێ سەرەکەی تری لەوحەکە بە پەتێک. باسی چی کردیە؟ پەت. هەر کاتێک باسی پەتی کرد واتە هێزێکمان دەبی، ئەو هێزە پێی دەرێن چی؟ هێزی گرژی FT. گۆشەکەی چەندە؟ گۆشەکەی 53 پلەیە لەگەڵ چی؟ لەگەڵ ئاسۆدا. ئاگدار بە، ئەو پرسیارە خاڵە گرنگەکەی ئەوەیە کە دەرێ لەگەڵ ئاسۆدا. ئەگەر پرسیارەکە هاتەوە گۆتی لەگەڵ شاوڵی دەبی 90 کەم گۆشەی بکەین. بزانە لەگەر ئەو پرسیارەی لێت تێک نەچی کە پرسیارێکمان هەبوو کە دەمانگۆ لەگەڵ ئاسۆدا 90 کەم گۆشەی دەکەین، وانە لە بەندی یەکەم لە بەشی دووەم. بەڵام ئاگدار بە ئەوەی کە ئەلێرەدا هەیە، ها، باوێنەکەی دروست کەم ئێستا لە بۆ دیاری دەکەم کە چێندەر شوێنی ئاسۆیە. باشە، یاڵا دەرێ سەرەکەی تری لەوحەکە بەهۆی پەتێکەوە ئەوها، ئەوە پەتەکەمان وێنە کرد، ئەوە FT و گۆشەکەشی چەندە؟ 53 پلەیە. باشە، ئەو گۆشەی لەگەر چێندەر دروست بووە؟ لەگەر ئاسۆی دروست بووە. ئێرەش هەبە خۆی دەکاتەوە دیەکە، وانە کەواتە پێویست ناکە ئەمە بچین 90 کەم گۆشەی بکەین. لۆ؟ لەبەرچی؟ چونکە ئەو گۆشەی کە ئەلێرە هەیە لە نێوان هێز و دیە. لێ هیچ ئەمن ناتانم ئەمن برێم وەڵا 90 کەم گۆشە، چونکە لە نێوان گۆشەکەمان لە نێوان F و دیە، چونکە دیەکەمان لەگەڵ ئاسۆی هیچ کێشەی تێدانە. بەڵام ئەگەر گۆتی لەگەڵ شاوڵی گۆشەکەی دروست کرد دەبی برێم 90 کەم گۆشە. دەرێ لەو کاتێک کەسێک person کێشەکەی چەندە؟ 545 نیوتنە. ئەوە FG چییە؟ کەسەکەیە. دەرێ لە دووری 1.5 مەتر لە جومگەکەوە وەستاوە. هەمیشە ئاگدار بە ئەو تەنانێک کە لەسەر لەوحەی لەسەر تەختەی دادەنرێن بە گوێرەی چێندەر دایدنین؟ بە گوێرەی تەوەرەی خولانەوە. باشە، ئەو کەسە لە چێندەر وێنە دەکەین؟ ئەلێرە وێنەی دەکەین. باشە، ئەو کەسەمان ئەلێرە وێنە کرد، چەند لێرە دوورە؟ 1.5 مەتر لێرە دوورە. کێشەکەشی چەندە؟ 545. ڕاستەوخۆ وابکە خەتەکەشی کەمەک درێژتر بیتن چونکە کێشەکەی زیاترە. FG کەسەکە چەندە؟ 545 نیوتنە. و لە دووری چی؟ لە دووری جومگەکەی وەستاوە. لە پرسیارەکەی پێمان دەرێ هێزی گرژی پەتەکەی چەندە، واتە FT، و لە پاشانیش دەرێ هێزی جومگەکە کە کاری پێ دەکاتە سەر چی؟ دیوارەکە. ئاگدار بە ئەو ئاڕە نیوە تیرە نییە. ئەمە. لە یاسای سێیەمی نیوتن ئەمە دەزانین ئاکشن و reaction هەیە، واتە کار و کاردانەوە هەیە. لۆیە لێرەش ئەو R ەی کە دایتێمە reaction ە، واتە لە مقابیلی ئەو پەتەی کە لە لاکەی تری لە لاکەی تری لەوحەکەی بەسرایتەوە، ئەو پەتە ئەوها بە گۆشەیەک کە ڕایدکێشی، لە مقابیلدا دیوارەکە جومگەکە reaction ێک دروست دەکاتن. ئەو reaction ە چییە؟ هێزە، واتە ئاگادار بە ئەو R ە نیوەتیرە نییە بەڵکو هێزە، هێزی کاردانەوەیە. دەرێ لەوحەکە لە باری هاوسەنگ بووندایە. ئۆ مامۆستا ئەوە ناسیمەوە، ئەگەر وشەکان یان ئەگەر بە شتی دیکە نەیناسمەوە خۆ بۆی دەیناسمەوە کە پێم دەرێ بابەتی چی؟ بابەتی هاوسەنگ بوونە. باشە مامۆستا ئەو جومگەیەی کە هەیە باشە هێزەکەی کو دروست دەکا؟ ها چونکە ئەومان دروست نەکرد وانە F T ەکەمان بە گۆشەیەکە کەواتە لەولایش بە هەمان شێوە R ەک لێرە دروست دەبیتن. باشە ئەو R ە دەبتە چی؟ دەبتە کاردانەوە لە بۆ F T ەکەی. باشە مامۆستا لە هەموو پرسیارەکان چ بکەین؟ باشە وەرە لە بیدایە چ لە بۆ من دەکەی؟ لە بیدایە درێی هاوسەنگی بە خول. هاوسەنگی چی؟ بە خول. باشە هاوسەنگی بە خول بەرەنجامی زەبر یەکسانە بە چی؟ یەکسانە بە سفر. و ئەو زەبرانەی ئەو زەبرانەی بە ئاڕاستەی پێچەوانەی میلی کاژمێرن یەکسانی دەکەم بەو زەبرانەی بە ئاڕاستەی چنە؟ میلی کاژمێرن. باشە مامۆستا لۆ ئەوها لێ کرد؟ ئێستا باس دەکەین. کاتێک لە هەموو بابەتەکان، کاتێک لە هەموو پرسیارەکانی هاوسەنگ بوون، کاتێک باسی دوو هێزمان لە بۆ دەکە کە هەردوو هێز نادیارە، دەبی ئەتوو مادەم دوو هێز نادیارە بە بەرەنجامی هێز ئەتوو ناتانی دوو هێز بدۆزیەوە، دوو نادیار بدۆزیەوە، بەڵکو دەبی بێی چ بکەی؟ بەڵکو دەبی بێی هاوسەنگی بە خول بەکار بینی، وا بکەی، ها لەسەر وێنەکەی گەر تەرکیزی بایەخ سەری، دەبی وا بکەی، ها لەسەر تەوەرەی خولانەوە وابکەی زەبری یەکەکیان بکەی سفر وەبی لەناو پرسیارەکەی دەربچیتن ئەو بەشە ها تەنها نەزاندراوەکمان لەبەردەستی بمێنێتەوە چونکە ئەوەش بە چ دەکرێتن بە هاوسەنگی بە خول دەکرێت بەڵام ئەگەر هاوسەنگی جێگۆڕم بەکار بهینابا ئەو کاتی دوو هێز نەزاندراو بوو ئەمن نەمدەتانی بیدۆزمەوە لێ لە بیدایەتدا کاتێک دوو هێزمان نەزانراوە دەبی چ بکەین هاوسەنگی بە خول بەکار بینن وەبی لۆ خۆمان زەبری سەر هێزەکی بکەینە سفر هێزەکەی تری پێ بدۆزینەوە. باشە مامۆستا ئەمنە تا ئێستا ناتانم چ دیاری بکەم؟ ناتانم ئەوەی دیاری بکەم ئایا کامەی بە ئاڕاستەی پێچەوانەی میلی کاژمێرە کامەی بە ئاڕاستەی میلی کاژمێرە. چەند تێبینێکت دەدەمێ. دەتانی مەستەڕەکی لە دەستی خۆت بگری ئێستا ئەو مەستەڕەیە هێزێک ئەگەر لە سەرەوە بکەویتە سەر مەستەڕەکەی کو دەخولێتەوە پێچەوانە میلی کاژمێرە. ئەدی ئەگەر هێزێک لە بۆ خوارێ بی بە ئاڕاستەی چیە میلی کاژمێرە بەڵام بەو مەرجەی ئەها بە دەستی چەپ ئەتوو مەستەڕەکەی بگرە محاولە بکە تەوەرەی خولانەوەش لە دەستت چەپ بیتن باشە ئەوجا ئەو کاتی دەتانی ئاڕاستەکەی دیاری بکەی ئەدی مامۆستا ئەدی ئەگەر نەمتوانی ئەوها دیاری بکەم دێم ڕێگەکی دیکە هەیە ئەویش چییە ئایا چۆن زەبر بە ئاسانی بەرەو تەوەرەی خولانەوە دەچی باشە ئەگەر ئەو F T ە و ئەوها بیبەمەوە باشترە یان بە بە شێوەی دیکە لۆ ئەولایە بیبەمەوە لۆ لای دەستە چەپ بیبەیەوە واتە ئەو زەبرە بە ئاڕاستەی پێچەوانەی میلی کاژمێر بی ئەو دوو هێزەی لە خوارێ ئەو زەبرانەی کە دروستی دەکەن باشە بە ئاڕاستەی میلی کاژمێر کو ئاسانتر لە بۆ تەوەرەی خولانەوە دەچێتەوە ئەوها ئاسان دەچیتەوە وانیە کەواتە ئەوها لەسەر ئەو شکلەی دەچینە دوێ وە گەر ئەوهاش نەتزانی دێی چ دەکەی دەرێین ئەو هێزانەی کە لەسەرینە زەبرێک دروست دەکەن دەتانین برێ کۆکراوەکەی یەکسانە بەو زەبرانەی کە هێزەکانی خوارێ دروستی دەکەن بەو شێوازەش دەتانی دیاری بکەی باشە ئێستا دێین چەند زەبرمان هەیە بە ئاڕاستەی پێچەوانەی میلی کاژمێرە یەک زەبرە ئەویش تەنها چییە زەبری T یە وانە زەبری T باشە چەند زەبرمان هەیە بە ئاڕاستەی بە ئاڕاستەی میلی کاژمێرە زەبری X ەکەی و لە پاشان لەگەر چی دیکە زەبری لەوحەکەی باشە زەبری T یەکەمان زەبری هێزی گرژیەکەی تاکە پرسیارە کە گۆشەکەی دایتەما لە بابەتی هاوسەنگ بوون گۆشەکەی چەندە 53 پلەیە لێە دەنووسین چی دەنووسین FT دەکاتە ئەها زەبری T دەکاتە FT جارانی D جارانی sine ی چەند sine ی 53 و لەو لایەش دەنووسم چی FG جارانی D و کۆ FG جارانی چی جارانی D ئەویان تایبەتە بە کەسەکەی و ئەوەشیان تایبەتە بە چی بە لەوحەکەی باشە مامۆستا باشە لۆ لەگەر FG D ەکان ئەتوو sine ت نەنووسی چونکە ئاگدار بە ئەوانە گۆشەی چەند دروست دەکەن FG ەکان زەبرەکان. گۆشەی چەندە؟ گۆشەی نەوەتە. لۆیە کە گۆشەی 90 بوو sine ی 90 نانووسرێتن، لۆیە بەس FGD دەنووسم. باشە وەرە با بێن دابنێنەوە. ئەرێ باشە FT ەکەمان نەزانراوە؟ بەڵێ ئەوە FT ەکەمان نەزانراوە. دێین تەمەشا دەکەینێ ئایا ئەو پەتە چەند لە تەوەرەی خولانەوە دوورە؟ 5 مەتر. چەند مەترە؟ 5 مەترە. دێین جارانی پێنجی دەکەین. sine ی چەند؟ sine ی 53. FG کەسەکەی چەندە؟ FG کەسەکەی 545. 545. باشە کەسەکە چەند لە تەوەری خولانەوە دوورە؟ 1.5. جارانی 1.5 دەکەین. لە پاشان ها کەوانەشی لە بۆ بکەن نەوەک لێت تێک بچی. لە پاشان دەرێین ئایا FG لەوحەکەی چەندە؟ بەخۆی ئاگەدار بە درێژی لەوحەی تەختەی هەر چەندەک بیتن ئەتوو لە ناوەڕاست FG ەکەت هینایتە خوارێ لۆیە لە ناوەڕاست FG ت هینایە FG هەتا تەوەرەی خولانەوە دەینی نەک وەڵاهی برێن مامۆستا درێژیەکەی بە کاملی وەردەگری نا لە ناوەڕاستی وەری دەگری ڕاستەخۆ دەکاتە چەند؟ 2.5. باشە تو لە بیرت کرد دەمانگوت D دەکاتە چی؟ D ئەها لە بابەتی زەبر دەرێن دووری نێوان هێزەکەیە لەگەر چی؟ لەگەر تەوەرەی خولانەوە. لۆیە مادەم ئەمن لە لەوحەکەی هێزەکەم لە ناوەڕاستی نایتە خوارێ کەواتە هەتا جومگەکەی هەتا تەوەرەی خولانەوە وەری دەگرم هەتا وێندەر دەکاتە D یەکەی. یاڵڵا 315 جارانی چەندی دەکەم؟ جارانی 2.5 دەکەم. لە کۆتاییدا ئەتوو دەتانی ئەوانە لە بخۆل لێک بدەیەوە FT ەکەمان دەکاتە چەند؟ FT ەکەمان دەکاتە 400 و هەندێک برێ 400. 400 نیوتن. کەواتە ئەوە چم دیتەوە؟ ئەوە هێزی گرژیم دیتەوە. باشە مامۆستا ئەو هێزی گرژیە کە من دیتمەوە یارمەتیم دەداتن ئێستا ئەمن بتوانم R ەکەی پێ بدۆزمەوە؟ بەڵێ. ئەگەر هاوسەنگی بە خول بەکار نینی ئەتو ناتانی بچی هەردوو هێزەکەی بدۆزیەوە. لۆ سەرەتا ئەتوو ئێستا FT ەکەت دۆزیەوە، کە FT ەکەت دۆزیەوە ئێستا زۆر بە ئاسانی دەتانی ئەو R ەی بدۆزیەوە. مامۆستا R ەکە کو دەدۆزرێتەوە؟ وەرە دەزانی چ دەکەی؟ دیسانەوە دەنووسی هاوسەنگی، بەڵام هاوسەنگی چی؟ هاوسەنگی جێگۆڕ. هاوسەنگی جێگۆڕ دەکاتە چی؟ دەکاتە بەرئەنجامی هێز یەکسانە بە چی؟ یەکسانە بە سفر. باشە مامۆستا ئەوەی دەزانم، بەڵام ئایا چۆن بتوانم دیاری بکەم؟ وەرە لەگەرە من دیاری بکە ئەمە شعرەکە. باشە مامۆستا مادەم هێزی لارمان هەیە دەبی شیتەڵی بکەین. وا بکەین دەرێن ئەو هێزانەی کە لەسەر تەوەرەی Y نە یەکسانە بە چی؟ بە سفر. و ئەو هێزانەی کە لەسەر تەوەرەی X ن یەکسانە بە چی؟ یەکسانە بە سفر. ئێستا دێین ئەو دوو هێزەی کە لارە دەبی چی لێ بکەین؟ دەبی شیتەڵی بکەین. یەڵا FT ەکەی چ لێ دەکەین؟ شیتەڵی دەکەین. و دەبی باش بزانی ئەتوو لە پۆلی یازدەش ئەوەت خیندیە ئەو هێزەی کە لارە و ژێ و گۆشە هەر کاتێک درا دەبی چ بکەیت؟ دەبی پێکنەرەکانی بدۆزیەوە. FT ەکەمان کاتێک گۆشەیەک دروست دەکا بە گۆشەی 53 لەگەر ئاسۆی ڕاستەخۆ ئەو لایە دەبێتە چی؟ ئەو لایە دەبێتە FT cosine ی چەند؟ cosine ی 53. و لاکەی تریش ئاگدار بە ئەو لایەشیان دەبێتە چی؟ ئەویان دەبێتە FT sine ی 53. هەمیشە ئەو لایە کە گۆشەی لێ نێزیکە دەبێتە cosine، لاکەی تر دەبێتە چی؟ دەبێتە sine. و R ەکەش گۆشەی نەدایتەمە لە ناو کتابەکەی، لە پرسیارەکەی نەیدایتەمە. لە بۆ R ەکەش دەتوانین برێین مادەم گۆشەی نەدایە ئەوەی ناو لێ دەنێن RX و ئەوەشیان ناو لێ دەنێن چی؟ RY. باشە مامۆستا ئێستا ئەمە چەند هێزمان هەیە؟ ئێستا شەش هێزمان هەیە. لە پاش شیتەڵکردن شەش هێزمان هەیە، چار هێزیان لەسەر تەوەرەی Y و دوو هێزیان لەسەر تەوەرەی X. باشە مامۆستا ئەو دوو هێزێک کە لەسەر تەوەرەی X ە چی و چی؟ RX ە لەگە FT cosine 53. لێ ئەمە دێن چ دەکەین؟ دەرێین مادەم وایە ئەلێرەدا دەرێن چی؟ دەرێن ئەو هێزەی کە لە بۆ لای ڕاستە یەکسانی دەکەین بەو هێزەی لە بۆ لای چێندرەیە لای چەپە. یەڵە چ هێزێکمان هەیە لە بۆ لای ڕاست بە گوێرەی تەوەری X ئەگەر لێکدانەوەی بکەین دەرێن RX. باشە چ هێزێکمان هەیە لە بۆ لای چەپە؟ ها گەر تەمەشای ئێرە بکەی FT cosine 53 ڕاستەخۆ دەنووسین FT cosine ی چەند؟ cosine ی 53. ئەمەش لە هاوسەنگی بە خول FT مان دۆزی بۆ FT ەکەمان چەند بوو؟ 400 بوو. و cosine ی 53 کە دادنینەوە cosine ی 53 ئەنجامی کۆتایی دەکاتە 240 نیوتن. باشە ئەوە هێزی سەر تەوەرەی X مان دۆزیەوە، چونکە هەمیشە ئاگەدار بە ئەو هێزانەی کە بە لاری دەکەونە سەر تەنێک، ئەو هێزانە کاریگەری هەم بە گوێرەی تەوەرەی X هەم بە گوێرەی تەوەرەی Y دروست دەکەن، لۆیە ئەمە دێین بە گوێرەی هەردوو تەوەرەی هێزەکان دەدۆزینەوە. ئەو جارەیان دەرێن مامۆستا چار هێزمان هەیە لەسەر تەوەرەی Y، یاڵە چەند هێز لەسەر تەوەرەی Y؟ چار هێز، RY لە بۆ سەرێ، FT sine 53ەکە لە بۆ سەرێ، چەند هێز لە بۆ خوارێ؟ دوو هێز، FG کەسەکە لەگە FG لەوحەکەی. ئەوجا ئەگەر بێت و ئەمە بە گوێرەی تەوەرەی Y بنووسین، ئەو هێزانەی کە لەسەر تەوەرەی Y ە بەرەنجامیان چ کاتێک دەبێتە سفر؟ دەرێ ئەگەر هات و هێزەکانی لای سەرێ لە پرسیار یەکسان کەین بە هێزەکانی لای خوارێ، ئەو کاتی بەرەنجامی هێز لەسەر ئەو تەوەرەی دەکاتە سفر. چەند هێز ڕووی لەسەرەیە؟ RY و لە پاشان FT sine ی چەند؟ sine ی 53. وە چەند هێز ڕووی لە خوارەیە؟ دوو هێز، FG کەسەکە لەگەر FG چی؟ FG لەوحەکەی. دێین هەموو شتەکان دادەنینەوە چونکە هەر هەمومان هەیە FT مان هەیە و FG کەسەکەی و FG لەوحەکەمان هەیە دەنووسین RY دەکاتە چی؟ RY دەکاتە کۆ FT ەکەمان چەند بوو؟ 400 بوو sine ی 53 و لە پاشان FG کەسەکەش چەندە؟ 545 کۆ FG لەوحەکەی چەندە؟ 315 لە کۆتاییدا RY چەند دەردەچی؟ RY دەکاتە 540 نیوتن. ئەها مامۆستا ئێستا بە گوێرەی تەوەرەی Y RY شمان دیتەوە. ئێستا دێین لە کۆتاییدا لە نێوان هەردووکیان چ دەدۆزینەوە؟ لە نێوان هەردووکیان یاسای فیساگۆرس بەکاردێنین، واتە ئەمە دەمانەوێت R ەکەی بدۆزینەوە، چونکە بە گوێرەی تەوەرەی X مان دۆزیەوە، بە گوێرەی تەوەرەی Y مان دۆزیەوە. ئێستا لە کۆتاییدا دەنووسین R دەکاتە چی؟ دەکاتە RX توانی دوو کۆ RY توانی دوو. ئەنجامی کۆتایی کە هەردووکی دادەنێنەوە دەکاتە 590.9 نیوتن. واتە ئێستا ئەمە هێزی جومگەکەشمان دیتەوە. وەکو تێبینی ئەوەی بزانە ئەگەر ئەتوو FT ەکەی نەدۆزیەوە لە بیدایەت ناتوانی R ەکەی بدۆزیەوە. لۆیە ئەگەر داوای R ی لە تو کرد لە لە وزاری بە ناچاری ئەتو دەبی FT بدۆزیەوە هاوسەنگی بە خول بەکار بینی ئەوجە لە پاشان بێی R ەکەی بدۆزیەوە و بە یاسای فیساگۆرس هەمیشە ئەو تەنانەی یان ئەو هێزانەی کە بە لاری دەکەونە سەر تەنی ئاگەدار بە دەبی شیتەڵی بکەین لە بۆ پێکنەرەکانی بزانین ئایا ئەو هێزە بە گوێرەی تەوەرەی X و بە گوێرەی تەوەرەی Y چ کاریگەریەکی هەیە مادەم ئەمە چەند هێزێکمان هەیە لە کۆتاییدا دەبی چ بدۆزینەوە؟ دەبی بە یاسای فیساگۆرس، چونکە RX و RY مان دۆزیەوە بە گوێرەی تەوەرەی X و بە گوێرەی تەوەرەی Y بە گوێرەی هەردوو لایەکەی لۆیە لە کۆتاییدا R ەکە بزانین چ کاریگەریەک دروست دەکاتن.